ئەم زارۆکانەی لێرەن کوردن. بەهۆی خوێندن و ئاخاوتنیان بە زمانی دایک، ئێستا باشتر لە جاران بە کوردی دەدوێن. ناوی من مەریانایە. ئێس قیزە قاچاخم. ئێس 12 ساڵمی. ئێس تێم دبستانی سێوە زمانی خارن بزم بم. ئێم تێف زارۆکە ڤرە دلیزم. مامۆستای مە هێندکێ بخونم. لیکن ام سترانا دیوژن جیروگا دخونن ان مشکل روسی دای هند بن و روسی و انگلیزی تیم ورا اندی بیستان کردکی سه زمانی خا هیم بم بیر نکم سه ده سالشون ده زمانی خا بیر نکن اشخان اصلانو نوره تیتال برای اوبرو ماموستایی ام قطاب خانهان کە لە تەنیشت زمانی کوردیەوە بە عیشقەوە وانەی هەمە ڕەنگ و پرسوود فێری زارۆکەکان دەکەن و برژینەها وی گروپە مێدا زار زمانی کوردی هین دەبێن نویسەرە کوردی و عەدەبیەتە کوردی پێرە دەبنە ناس و یا سەرەکە باشی زمان دیروکە ملەتێکی واتە زمانی خۆ نەزان بوو دیروکە خۆ نەزان بە ملەت حەسابکە تنێ مەدەنێ یعنی فر کیف خوشم کو د باجر مې د اف د بستان و بیا د علی کاریا تلمان قچاخ او تشته کی پر باشه جبر کو زمان مې تشته کی پر پیوسته جبوي مې پر کمن جی د ګوت اگر زمان تنه گل تنه ماوی زیاتر ل شش مانګا ام کتابخانه ل لان تلمان قچاخ کراوته وو مامۆستایش خان و مامۆستا نوورێ هەموو ڕۆژانی یەکشەممە جگە لەوانەکانی زمان و دیرۆکی کورد منداڵان بە هۆنراوە و سترانی کوردی ئاشنا دەکەن.